ئای لە دەست زەمانەی ئێستا دەناڵم سەردەمێکە و ساقی کام بادەی خەستە تخوا لەوم بۆ تێکەم. ئای لە دەست زەمانەی ئێستا دەناڵم سەردەمێکە ساقی کام بادەی خەستە تخوا ئەوم بۆ تێکە ئەوەی دڵم پێ شادە بە تەنیا بادە و پێکە ئەو ژیانەی گەر هەتە هەر بە مەستی بەڕێکە بەخوای ئمڕۆ و بەیانی بۆ من و تۆ هەر یەکە ڕۆژانی خۆشی و شادی بەسەر چووە دەمێکە هەر خەم دەمێنێتەوە خۆشی دەڕوا و کەمێکە دەڵێ ئێمە یاری چاو مەست بە تیری ڕوودم مەم پێکە شێت و شەیدای باڵاتم قەدوم باڵت چەند ڕێکە مەرد بە بۆ تاقە شەوێ لەسەر سینەتم جێکە بۆ کۆتین چاوڕەشی لەو بەندەی چاوەڕێکە بەسلامە تێیارێزی دەزانم ڕێک و پێکە شادی ئادەمە ڕەشی دەزانم چۆن کوڕێکە مستیم ژان لێم مەگرەوە ئەو سەلام و عەلێکە هەرچی لەو مەجلیسەیە بەخێر بێن یەکە یەکە بەخێر بێن یەکە یەکە. ئای ماندی بوویمە لەو ژینەی دەمرم دەعەسێمەوە ئەو جارەیان دواجارە ناترسی گەر نێمەوە. ئای ماندوو بوویمە لەو ژینەی دەمرم دەعەسێمەوە ئەو جارەیان دواجارە ناترسی گەر نێمەوە سەفەر دەکەم مەزیزم دەڕۆم ناگەڕێمەوە چاوزوە چاوەڕوان مەبە بەهار داوێ بێمەوە لەوان ناچێ هیچی تر لەگەڵ تا بدوێمەوە بەدبەختی شانی گرتوم ڕۆژ بە ڕۆژ دەشێمەوە هێندەی ئاوێتەی غەمم لە ناو غەم دەتوێمەوە تەمەنای مردن دەکەم لە ژیانم دەکشێمەوە خوایە ڕۆژێ 1000 جار لە تۆ دەپاڕێمەوە ماندوو بووم لەم گەردوونەی کەینێ دەعەسێمەوە بۆی سۆگەردیە دەیڵێم و دەیڵێمەوە شاری ئەمە خۆشناوی تازە لێی نەکشێمەوە ئیشەڵڵە سەرفرازە لە خوای دەپاڕێمەوە دووبارە بۆ بەهرۆزی دەیڵێم و دەیڵێمەوە دەیڵێم و دەیڵێمەوە. ئای ئمشەو دڵ لە سینەدام بۆچی واورد و خاشە واز دەکەم کە تووڕەم ئەو تووڕەیەم نەباشە. ئای ئمشەو دڵ لە سینەدا بۆچی واورد و خاشە واز دەکەم کە تووڕەم ئەو تووڕەیەم نەباشە نەفرەت دەکەم لەو کەسەی با درۆ بمکا چەواشە یەکێ خیانەتم لێ بکا من بۆی نابم بە ماشە لەگەڵ ئینسانی سفرە هەرچی بکەی بەلاشە یەکێ خیانەتت لێ بکا ئەتۆش ڕەژی بتراشە لە دەست ئەم ژینە تاڵەی خەڵکی هەمووی عەشاشە ژیانی هەندە ناخۆشە بەخوای بەس مردن باشە لە گۆڕەکەت بە تەنیای کێ دۆستە و کێ دولاشە پارە و ماڵ و سامانت هەر سێ مەترە قوماشە بۆ کۆتین چاوڕەشی شاد بێ ئەو کوڕە باشە بەسڵامەتی ئارێزی دوایێ نەڵێی عەیاشە ئادەمە ڕەش لێرەیە دەیڵێم بە ڕوح و لاشە بۆ موسلیم چاوڕەشی چۆنم دەکەی تەماشا دۆستی سۆگەردیە قەتی ناکەم چەواشە دۆستی کۆتین چاوڕەشە قەتی ناکەم چەواشە. ماڵم لەو ژیانەی وەڕەزم. هاوار و داد بە ماڵم لەو ژیانەی وەڕەزم. لە دەست دەم ژینە تاڵەی دایمە دڵ پڕ غەرەزم. وا پەنجەی پەشیمانیم لەبەر زۆر شت دەگەزم. لە ماڵی خۆم دانیشتوم دنیا بۆتە ناعەزم. بەعزە شتێ دەبینم لە جێگای خۆم دەتەزم. وەک گەنجی ئەم زەمانەی ناژیم بۆ بەزم و ڕەزم. بەخوای لە چاو ئەو خەڵکەی باڵندەم لە قەفەزم. زەمانەکەی گۆڕاوە بۆیە دایمە وەڕەزم. گەر بە دۆستی خۆم نەبی قەت بە دوژمن نابەزم. قوربانی کۆتینی بێم باخچە و پاوان و ڕەزم. شادی حەمە خۆشناوی واز ناکەم وەڕەزم. هیچ تۆ گەردی دۆستم بی بە هیچ کەسێ نابەزم. کاک بەهرۆز لێرەیە دەیکەمە هەرا و بەزم. کاکە ئارێز بەخێر بێت دەیکەینە هەرا و بەزم. خۆزگە دەتزانی بۆچیەن لە غەم بارم ساقی. خۆزگە دەتزانی بۆچیەن لە غەم بارم ساقی. بۆ هیچ کەس وەفای نییە دنیای سفرە و سوقاقی. دڵ بە دنیای مەبەستار دەمری لە مەراقی. ڕۆژەک دێ لە دەست دەدەی شوعلە و جوانی و مەزاقی. ئەو ژیانە ناستە سەر بە دوو ڕووی و دووفاقی. نازانم بە تاک و کەی فەسادی و بێ ئەخلاقی. لێرە هیچ کەس نامێنێ هەر خوا دەمێنێ باقی. بۆ موسلیم چاوڕەشی دەخۆم سوند و تەراقی. ئادەم مەڕەش لێرەیە نووسیتم لە ئەوراقی. بەسلامەتێ ئارێزی محزیبم بە ئەخلاقی. شادی سۆگەردیە قەت کەم نەبێ ئەرزاقی. بەسلامەتێ بە هەرۆزی دنیا ببتە مشتاقی. دنیا ببتە مشتاقی. هاوات بە تەنیا ڕۆژێ بەدوورم لە قەلەقی. هاوات بە تەنیا ڕۆژێ بەدوور بم لە قەلەقی. هەموو ڕۆژێ هەر گریان هەر زوڵم و هەر ناحەقی. چیم کردووە زەمانە لە ئاستم وەعد ڕەقی. وەرە مەی ژێر مەی بێنم بێزار بووم دڵم تەقی. ناگەم بەو خۆشەویستەی دەسووتێم لە مەرەقی. چی بکەم ڕقم لە شێبێ ئەو لە چاوم دەچەقی. بۆ کۆتی چاوڕەشی نەیبینم بە قەلەقی. شادی حەمە خۆشناوی گەلێک مەردە ئەلهەقی. بۆ ئیسۆ گەردیە بۆ گشت شتێ لایەقی. کاکە بەهرۆز بەخێر بێ دوایێ نەڵێی دڕەقی. لەگەڵ کاک ئارێزی با دوژمنیان بتەقی. لەگەڵ ئادەمە ڕەشی با دوژمنیان بتەقی. لە دەستدەم ژینە تاڵەی داد و بێداد و ئامان. لە دەستدەم ژینە تاڵەی داد و بێداد و ئامان. دەرمانێکم دەست نەکەوت لە بۆ تیماری زامان. خوا دەکا ئاسوودەبم بۆ چیمە ماڵ و سامان. چیم بەسەرات خودایە کەوتمە داوی نەفامان. ئەوانەی بۆ دۆستاتی زار زار دەهاتنە لامان. با درۆ و بادە لەسە خۆیان کردبوو بە برامان. جاسیان پێ نەکردی داد و بێداد و ئامان. لەمەودوا گەر نەمردین خودا بدا پەنامان. تەنیایی هەڵدەبژێرین نەک دۆستاتی لە گامان. بۆ کۆتین چاوڕەشی میوانین لە برامان. بۆ موسلیم چاوڕەشی دوایە نەگری خەتامان ئەمە خۆشناو لە زیندان لە جێگای خاڵ و مامان بۆ ئیسۆ گەردیە بۆ ئیسۆ گەردیە لە جێگای خاڵ و مامان گەنجانی جادەی سوورچیان دوایە نەگرن خەتامان دوایە نەگرن خەتامان. لەگەڵ زەمانەی ئێستا تووشم ماتێوەز وەسا ژیان لە لای هەموو کەس شادی و هەوا و هەوەسا بۆ منی غەریب وانیە دنیا وەکو قەفەسە ئەوڕۆ ئەگەر نەبوونبی خەڵکی دەڵێن تەرەسە لە دارەی ئەم دنیای کێ وەکو من بێ کەسە بۆ هەرچی هەنگاو دەنێم ڕێگام ڕووی دا هەرەسە لە هەموو کەس یاخیمە هەر خودام فریاد ڕەسە بەخوای بەدڵ وا دەڵێم بێ درۆ و بێ دەلەسە کەم بێ زۆر بێ وا ژیام هەتاکو ئێرەم بەسە هیچم نییە پاشی خۆم جێ بێڵم بە وەرەسە هەر شعر و بەندەکانمە بخوێنن لە مەدرەسە شادی کۆتین چاوڕەشی نیەتی منافەسە ئادەم مەڕەش لێرەیە زارم دەڵێی مقەسە بۆ کاک موسلیم چاوڕەشی وا هەست نەکا بێ کەسە هەرچێ دژ بە بەهرۆزە من پێی دەڵێم تەرەسە بەسڵامەتی ئارێزی هەتا خۆی دەڵێ بەسە ئەو خوایە لێت بەدوورکە هەرچی چاو و نەفەسە هەرچی چاو و نەفەسە.